لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد لە دەرسی ڕابردوو هەندێک باسی شرکی ئەزغەرمان کرد باسەکەمان هێشتا ماوە شرکی ئەزغەر پێویستە لەسەر ئێمەی مسوڵمان ئاگامان لێی بێت هەم ئەلفازمان ئەوەی لە دەممانەوە دەرەچێت هەم حەرەکاتمان و کردەوەکانمان زۆر کەم ئەمانە باس کراوە بۆیە زەرورە باسی بکەین و باسی ڕیامان کرد وتمان ڕیا دوو حکمی هەیە ئەبێتە دوو قسمەوە یەکێکیان ئیما ئەن يدخل الرياء في أساس العمل بمعنى أن العامل لا رغبة له في القيام بأصل العبادة كالصلاة ئەبێتە دوو بەشەوە یەکێکیان ئەوەی کە عیبادەتەکە ئەکە ئەسڵەن ڕەغبەتی نییە کە بۆ خوا بیکە هەر لە بیدایی نوێژەکەی کالێ ئەلله ئەکبەر بۆ خوای نییە هیچ ئەمە قسمێکیان پەنا ئەگرینە خوای گەورە منافقەکانن فهذا مشرك شركا أكبر ئەمە شرکی ئەکبەرە یعنی تۆ دێی بۆ مزگەوت نوێژی جەماعەتەکەی بەس بۆ ئەوەتا بۆ خوات نییە هیچ ڕەغبەتت بۆ خوا نییە قال تعالى إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة بۆچی قاموا كسالى يراؤون الناس ولا يذكرون الله إلا قليلا نوێژەکەن بۆ ڕیا فأما شرکی ئەکبەرە دووهەم أن يدخل الرياء في تحسين العمل طبعا ئەوە کردەوە بەتاڵە کاتەوە شرکی ئەکبەرە بمعنى أن العامل إنما أراد بعمله وجه الله تعالى کابرا دێ بۆ مزگەوت نیەتی بۆ خوایە نوێژی جەماعەتەکە نوێژەکە بۆ خوا لكن حسنه رياء كأن يطيل في الصلاة ليراه الناس وتمان نوێژەکە دێ بۆ خوایکە بەڵام خەڵکی سەیرەکە نوێژەکەی درێژەکاتەوە مل خۆی ئەچەمێنێتەوە و یتر دەمی زیاتر ئەجولێنێ و حرەکاتی و سەکەنات لە خۆی ئەبڕێ ئەوە ڕیایە ئەوە شرکی ئەزغەرە جارێ بۆ خوای بۆ دوای لە ناو عەمەلەکەیە ئاوهای بەسەر هات پەنا ئەگرینە خوای گەورە میهرەبان ئەمە خەتەرە ئەبێ خۆمانی لێ بپارێزی و ڕیاءمانەیە بەکردەوەیە بەکردەوە ڕیاءمانەیە بە زبانە ڕیاءمانەیە بە جلوبەرگە ئینسانی وایە جلوبەرگی کاتە بەری هەر ئەڕاتە ڕێو بۆ خۆی لە خۆیەوە فیزەکە یەعنی ئەو شتە کە ئەکاتە بەری ئینسان بە جلوبەرگەکەی بەری تووشی ڕیا بێت بە سیارەکەی ژێری تووشی ڕیا بێت بە لاشەی و هەیئەتی تووشی ڕیا بێت بەوە تووشی ڕیا بێ مامۆستایە سەردانی کرد وەڵا چوو بۆ لای مامۆستا فڵانە کەس لای فڵانە مامۆستا خوێنیمە لای فڵانە مامۆستا خوێنیمە ئەوە ڕیایە یعنی زۆر یعنی ئەنواعی گەلێ زۆرە ڕیا خوا بمان پارێزی بۆیە شيخ الإسلام ابن تيمية رحمة خوای لێ حكي أن أبا حامد الغزالي بلغه أن من أخلص لله أربعين يوما تفجرت الحكمة من قلبه ولسانه بیستویەتی وتویەتی هەر کەسێ چل ڕۆژ بۆ خوا نیەتەکەی خاڵس بکا بۆ خوا ئەوە تفجرت الحکمة منه ومن لسانه من قلبه ئیتر حکمەتی لێ ئەڕشێ چل ڕۆژ بۆ خوا ئیخلاصی بکەی قال فأخلصت أربعين يوما چل ڕۆژ هەرچیم کرد بۆ خوا کردم ئا سەی سەی مەبەستەکە بکە ئەفەرمێت فلم يتفجر شيء هیچ حکمت نەهات بەسەر دڵم و بەسەر زبانە فذكر ذلك لبعض العارفين فقال لي إنك أخلصت للحكمة ولم تخلص لله وتی ئەی باشە من چ ڕۆژ بۆ خوا وام کرد بۆ هیچی نەبوو وتی ئەخە تۆ چ ڕۆژەکە بۆ خوا وات کرد بۆ ئەوەی حیکمەتت لێ بڕێژێ بۆ حیکمەتەکە چل ڕۆژ بۆ خوا وات لێ کرد؟ خاڵسەن بۆ خوا نەبوو، بۆ مەبەستێکت بوو. ها ئینسانی وا هەیە کردەوە بۆ خوا کە بەس مەبەستێکی هەیە، ئەوە ڕیایە، ڕیایە. ف ئەبێ ئاگامان لێی بێت وەکو شوێن پای مێرولە لە شەوە لە بان بەردێکی ڕاش ئەبێ چی دیار بێت. و پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر حەدیسێکی پڕ بە هەڕەشەیە بەڕاستی. خوای گەورە و میهرەبان بە ڕەحمی خۆی ڕەحممان پێ نەکا، ڕووڕەشمانەکا لە قیامەت. والله حەیامانە با لە قیامەت. ئەفەرمێت پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام من سەمع سەمع الله به ومن يرائي وفي رواية ومن رايا رايا الله به يا ومن يرائي يرائي الله به سبحان الله من سمع ئەوەی کردەوە بکا بۆ ئەوەی خەڵکی وەسفی بکا بۆ ئەوی بڵێن پیاوێکی باشە یەعنی خراپەکان خۆی ئەشارێتەوە بەس باشەکان پێشانەدا سمع الله بی بۆ خوای نییە بۆ ئەوەی خەڵکی گوێی پێوە بێ خوای گەورە و میهرەبان لە ڕۆژی قیامەتە ئەیدا بە گوێی هەموو مەخلوقاتە ئەمە خراپەکان فڵانە کەسە ئەمە بۆ منی نەبوو ئەوە ئاوا بوو فەزحێکە سمع الله به لە ڕۆژی قیامەت ستری ناکە ومن رایا رایا الله به و هەر کەسێک کردەوە بکا بۆ ڕیای بێ بۆ خوای نەبێ بۆ ئەوی لەلای خەڵکی بڵێن پیاوێ چاکە و ڕێزی لێ بگرن و حورمەتی بگرن خوای گەورە و میهرەبان حەیایە بە ڕای الله بی پێشان هەموو مەخلوقاتێدا ئەوە درۆزنەکەیە ئەوە بۆ ئەوەی پێی بڵێن پیاوێ چاکە خوا بمان پارێزی یا ڕەبی خوا بمان پارێزی چەندێ مەقەیەت کردەوەکانمان بین و زبانمان بین و یعنی ئینسانی وەهەیە لە مەجلیسێکا قسە ئەکا نەسیحەت خەڵکەکە تووشی ڕیا بێ شەیتانی لەعین هینی گەلێ زۆرە خوا بمان پارێزێری الشرك الأصغر المتعلق بأعمال الجوارح أو بكردوا أكريت شركي أصغر هناك بعض الصور المتعلقة بأعمال الجوارح مما يندرج تحت أنواع الشرك الأصغر ومن أمثلتها لەژێر شرکی ئەسغەر، یەکەم، لبس الحلقة والخیط والتمائم ونحوها اذا لم يعتقد تأثيرها بذاتها ئەوە شرکی ئەسغەرە. لبس الحلقە ئیساکە هەیە لە صەیدەلی ئەیفرۆشن ها شتێکە دکتۆر وتێتی ئەمە نان بۆ زەردوو باشە بۆچی باشە ئەلێن ئەمە طبیە ئەوە شرکە طبی چی لبس الحلقە یا دەزوو ئەجاران لە دەشت دەزوومان زۆر بوو دەزوو بەسن بەس بە قۆڵ و بە بە ملەوە یا خەیط یا تەمیمە شتێ بکەی بەقەی مناڵێک تا میرگەشینەیەک چاو بۆ چاوەزار ناڵەکەرێک پەرژینی قایم بێت ئەو گەچە حەوچاوەکە بۆ ئەوی بتپارێزێت ئەمە ئەگەر ئیعتیقادت وا نەبێ کە ئەمانە کە ئەمانە ذاتی خۆی لە چاوت پارێزێ هەر بڵێ ئەمە وەک سەبەبێک ئەوە ئەوە شرکی ئەزغەرە وەڵا خۆ من بۆ دام نەناوە بڵێم دوو خوا هەیە و بڵێم خوا شەریکی ئەلێ مناڵەکەم زەردوو هەیە ئەمەم کردە قەیە ئەوە شرکە ئەوە شرکی ئەزغەرە قال تعالى ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل أفرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله علیه یتوکل المتوکلون و پێغەمبەر صلی الله علیه وسلم پرسیاری لە مشریکەکان کرد و بێدەنگ بوون ئەم ئایەتە ئەگەر پێیان بڵێ کێ ئەرز و ئاسمانی خەڵق کردە مشریکەکان ئەڵێن خوا مشریکەکان ئەڵێن خوا ئەفەرمێ دە پێیان بڵێ خەبەریان پێ بدەرێ ئەوانەی کە هاواریان پێکەن لە غەیری خوا ئەوانەی کە ئیعتیقادتان پێیەتی لەو پەڕۆ و دەزگ و میرگ و ئەوانە لەو حەڵقە و بازن و ئەمانە لە غەیری خوا إن أرادني الله بضر هل هن كاشفات ضره ئەگەر خوا تووشی زەرەرێکم بکا تووشی سەغڵەتیەکەم بکا تووشی نەخۆشیەکەم بکا ئەوانە ئەتوانن ئەوانە لا بدەن؟ ئەو زەرەر و نەخۆشی و ئەوانە لابدەن؟ ئەتوانێ پەڕۆی سەوز؟ میرگەشی نەتوانێت؟ دوعای موسەلەس ئەتوانێت کە پڕی شەخبەتەیە کە ڕەسمی دامەی تایە ڕەسمی سێرسکانی تایە دەمبوزی تیا ئەکەن حاو حو واو واو ها ها ئەوە ئەتپارێزێت نەخۆشیەکان لەسەر لابە هل هن هل هن كاشفات ضري أو أرادني الله برحمة ئەگەر خوا عافیەتم پێ ببەخشێ ڕەحمم پێ بکا لەشم ساغ بکا لە نیعمەتا بم ئایا ئەوانە ئەتوانن مەنعی بکەن ڕەحمەتی خوا ناتوانن قل حسبی الله خوا بەسمان بێ خوا بەسمان بێت واز لە پەڕۆ و دار و بەرد و شەخس و قەبر و مەحاجەرە و خۆڵ و ئەمانە بێنن حەسبی اللە خوا بەس بێت خوا کافیە ئەلەیس اللە بکاف عبدە خوا بەست ناکا خوا کافیت نییە دیارە خوا کافیت نییە ڕۆی داوا لە مەکان تریەکەی فئەمە یەکێکە لە شرکی ئەزغەر ئەفەرموون أما إذا اعتقد تأثيرها بذاتها من دون الله أو مع الله ئەگەر بڵێ ئەمە خۆی تەسیری هەیە چاوە نەفەسم لێگەڕێنێتەوە لە لەرزوتا ئەم پارێزێ لەرزوتاکەم نایەڵێت ئەوە ئەوە خۆی یعنی ئەوە خۆی واکە ئەوە ئەوە کوفری ئەکبەرە ئەوە لە ئیسلامە شتە دەرەوە بەس ئەگەر بڵێ کاکە ئەمە مەبەستم ئەوە نییە ئەمە بەس بۆ سەبەبێک ئەوە شرکی ئەزغەرە شرکی ئەزغەرش لە کەبیرەکان ئەکبەرترە لە قەتل گەورەترە لە زینا گەورەترە شرکی ئەسغەر بۆیە هەندێ لە سەحابە فەرموویانە إن الله لا يغفر أن يشرك به فەرمووی شرکی ئەکبەر و شرکی ئەسغەرش ئەوەی شرکی ئەسغەری کردە و تەوبەی نەکردە ئەبێ ئیلا بچێتە جەهەنم و ئەبێ ئیلا بستێت دوای دەرەچێت بەس شرکی ئەکبەر دەرناچێت ئەمەش ئەحادیثمان گەلێ زۆرە لەم دەربارەیەوە بۆ هەڵگردنی بەڵا و موسیبەت و بۆ قانجاز و چاکە ئەمە چییە وڵا ئەمە ئەمە گولەبەنە گولەبەن ئەی گولەبەن بۆ پێغەمە ساوسەرم نەیکرد بۆ سەحابە بۆ لە مەعرەکەی ئوحد ئەوە نەس حەفتا سەد سەحابە شەهید کرا سەد سەحابە با گولەبەنێکی بکردای پێغەمبەر صلی با شمشێربەنێکی بکردای بەم درۆ و دەلەسەیە خەڵکیان چەواشە کردە و ئەمە ئەمە وەڵا دوعایەکم بۆ بکە بۆ ڕزق خۆشی نان نییە بخۆ دوعایەکم بۆ بکە بۆ مناڵ خۆشی وجاخی کوێرە مناڵی نییە فئەمە ئینسانی عاقڵ ئەبێ تێبگا بەڕاستی ئەم دینە پاکە جوانە ئەبێ تێبگا لێی خۆی گێلەوارە نەکا حەدیثەکە لە صحیحە لە عیمرانی کوڕی حوسەینەوە ڕەزای خوای لێ بێت ئەفەرمێ أن النبي صلى الله عليه وعلى آله وسلم رأى رجلا بيده حلقة من صفر صفر يعني مس پیاوێکی بینی سەیەکە حەڵقەیەک لە دەستێتی لە مس کە ئێستاکە ئەیفرۆشن لە سەیدەلیەکان جاران بەن بوو بەن پەت هەر مناڵێک یەکێ لە ملی بوو یەکێ لە قۆڵی بوو یەکێ لەم باڵەی بوو خێر وەڵا ئەمەیان این لەرزوتایە و ئەمە مناڵ ئیتر ئاوا پەروەردە ئەبوو چی بکا کابراش وا کەسێک نەیبووە تێی گەیانوە ئێستاکە ئینشاءاللە مەگە کەسێ خۆی گێلکا خۆی نەیگەرەک بێت سە کەناڵەکان الحمدللە کتێبەکان مزگەوتەکان نەسیحەت زۆرە خەڵکی خەڵکی ئاگەدارەکەینەوە یا قومنا أجيبوا داعي الله یا قوم اعبدوا الله ما لكم من إله غيره ئەو قورئانە پیرۆزە ئێستاکە تێگەین مەعنای و تەفسیری و جارانش هەر ئەو قورئانە بوو کە لە ناو پەڕۆ سەوزەکەیا بوو ئەوە نەخۆڵ لەبانی بوو کەس نەیەتوانی دەستی پێوەدا بۆ نەکەی ئەوە ئیلا هین ژێر هین ژوور سەر ژنی زەیستانە و بخرێتە ژوور سەر مناڵ و لەقەی قەبرسانەکان بنووسرێ و شەوان پەرژینی قایم بێ سەگ بێ میز بکاتە بانیا و لەقەی لەقەی کێلەکان إن وعد الله حق الفاتحة سورة فاتحة وآية الكرسي خير أم كاشي مرمرة والله كاكا أما همي مخالفاتها همي حرامة همي بینی پێغەمبەر صلی الله علیه وسلم حەڵقەیەکا لە دەست پیاوێکە فقال ما هذه قال من الواهنة من الواهنة يعني ايش من الواهنة؟ یعنی جاء من الوهن یعنی بێتاقەتی. ئەی پێغەمبەری خوا ئەو بۆ بێتاقەتی وتیانە ئەمە چاکە یعنی دەمارێک هەیە لەبان ملەوە هەتا دەست ئەو بەس بۆ پیاوە تایبەتە یعنی جار وا هەیە دەمارەکە ئەوەستێ جار وا هەیە قۆڵت ژانەکە ئەوە بۆ واهینێ نەک لای کاهین کردیەتی نە واهینە یعنی بۆ ئێش و ئازار ئەمەی پێغەمبەری خوا قال انزعها انزعها أبلغ من اطرحها زۆر بەلیغترە لەوەی کە دایکەنە فەرمووی انزعها هەر فڕێیدە فإنها لا يزيدك إلا وهنا ولو مت وهي عليك ما أفلحت وفي رواية ما أفلحت أبدا ئەگەر بمریت و ئەمەت پێوە بێت ئەوە هەر ڕزگارت نابێت بۆیە زۆر علەما ئەفەرموون لە قەزەی تەوحیدا جەهل ئەوەنە بەکار نایە تەوحید تو خوای عەزیم تێ ئەچی قەبرێکە پەرستیە لێ وەڵا نەمزانیە بۆ نازانی کاکە ئەوە چی بەدەسە مورکی یەک تۆکڵێ ناوکی نییە مورکی یەک باڵە مێشێکی نییە تو چۆن لە ئەوەکەیتە واستە لە بین خۆت و ئەو خوا عەزیمە کە ئەم کەون و کایەناتەی دروست کردە هەر بە کون فەیەکون إن الشرك لظلم عظیم فەرمووی ئەگەر ئەمەت پێوە بێ و بمری ئەو هەر ڕزگارت نابێ وقال صلى الله عليه وسلم من تعلق تميمة فلا أتم الله له ومن تعلق ودعة فلا ودع الله له يعني من تعلق تميمة فلا أتم الله له أي بأن الله لا يتم له أموره خودا کارت بۆ ئاسان ناکا بۆ شتێ بکەیتە قەی خۆتا بۆ ئەوەی چاک بیت و بۆی کارت بۆ ئاسان بی بۆی لە چاوەزار بپارێزری نەخێر خوا زیاتر زەلیلتەکە ومن علق ودعة فلا ودع الله له أي لا خفف الله عنه ما يخافه ئەوەی کەوا تۆ لێ ترسی تووشی زەرەر نەی بەڵێ تووشی زەرەر دی و پێغەمبەر صلی الله علیه وسلم دوعات لێکا لا أتم الله له دوعاتش لێکا و ئەفەرمێت من علق شيئا وكل إليه هەر کەسێ شتێ بکاتە قەی خۆیە بیکاتە قەی مناڵەکەیە بیکاتە قەی مانگاکەیە مانگا مانگا ئەم منە دوعا ببان سەرێ و بە قاقز و ئەم جاکە بە جقجقەی جگەرە و ئەم جاکە بە جلدی ئەسلی خەیاتێکی چاکی گەرەک بوو بیدورێنێتەوە یەکێک لە ناوچاوانی بوو مانگەکە یەکێک لە بان ملی بوو یەکێک مانگە چییە وەڵاو بۆ چاوەزار و بۆ ئەو فقد أشرك أفرمي من من تعلق شيئا وكل إليه وكل إليه من من تعلق تميمة فقد أشرك أو خواي پروردگار يعني تسميلي دسي أوتك تسمیل دەست ئەو تەکە فقد وکیل ئیلیه بەڵام تعلقت بە خوای گەورەوە بێ و هاوارت هەر بۆ خوای گەورە بێ و پەنات هەر بۆ خوای گەورە بێ خوای گەورە و میهرەبان لە ژێر حفزی خۆیان حفزتەکە ئەبەو شێوە حزەیفەی کوڕی یەمان ڕزای خوای لێ بێ چۆ لای کابرایەکی نەخۆش سەری لێ بدە بینی لە دەستی خێتێکەیە خەیتە ئەمەیان خەیتە ئەوەکە لە مز بوو خێتێکا لە دەستی وتی ئەمە چییە؟ قال من الحمى وەڵا ئەوە بۆ بۆ تامە تا تام لێ دێ بۆیە ئەمەم کردە فقطعه بشڕی لە دەستی وتلا قوله تعالى وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون زۆربەی خەڵکی ئیمان نایەرن خدا ئەفەرمێ ئیلا زۆربەیان مشریکن ئیمان نایەنن بەخوا ئیلا زۆربەیان مشریکن ولكن أكثرهم للحق كارهون ولكن أكثرهم لا يعلمون ولكن أكثرهم يجهلون زۆربەی خەڵکی خراپە ئەوە شایەدی خوای گەورەیە فەرمووی خەڵکی ئیمان نایەنێ بەخوا ئیلا زۆربەیان مشریکن بشڕی ئەمجا چی پێ فەرموو حوزەیفەی کوڕی ئەمە فەرمووی لو مت وهو عليك ما صليت عليك ئەگەر بمردایتایە و ئەمە لە دەستت بوویایە ئەبێ نوێژم لەسەرت نەکردایە خەتەرە کەسێکی مشریک دارپەرست خۆڵپەرست قەبرپەرست بمرێ و بکەویتە دوای جەنازەکەی لە ژێر غەزەبی خوایە تای هەتا گەڕیتەوە نابێ بکەویتە دوای جەنازەیەوانە ئەوە حذەیفەی کوڕ یەمان ئەفەرمیێ والله لو مت. وهو عليك ما صليت عليك. ئەمە باسی یەکەم چی بە ئەعمالە وانە ئەوەی کە شت لە دەستەکا و ئەبەو شتان دووهەم ئەفەرمێت أن امرأة عبد الله بن مسعود قالت إن عبد الله رأى في عنقي خيطا. ئافرەتەکەی عەبدوڵای کوڕی مەسعود ڕەزای خوای لێ بێت ئەفەرمی عەبدوڵای کوڕی مەسعودی پیاوم مێردم کە هات سەیری کرد پەتێک ها لە ملمە فقال ما هذا وتم ئەمە چییە پەتە لە ملتا قلت خيط رقي لي فيه وتم ئەوە خێتێکە خوێنایەنە تەبانیە قالت فأخذه فقطعه قردي لە خێتەکە و بچڕی لە ملیا ثم قال أنتم آل عبد الله أغنياء عن الشرك. ئێوە زۆر گەورەترن لەوەی شەریک بۆ خوا قەرار بدەن. قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول إن الرقى والتمائم والتولة شرك. إن الرقى باسمان کرد ئەو دوعایە کە ئێساکە کەمەوە بووە الحمد لله ئێساکە کەمەوە بووە ئێساکە زیاتر ژنانە چنەیکەن ئەو دوعایە کە ئەیکا هەنێ حاو حاو واو واو میم میم دەکامەتان ئەڵێن وا نییە کام سید بە پیاو باشی دانن بچن لای دوعایە بکەن و بەڵام دەنگ نەکەن کامەی تو بە ئەولیای خوای دانەی بچۆ بێنی و بەڵام بە شەرتێک بەو مەرجە کە پێتەڵێم بێنێەوە با دوعاکە بکەینەوە من و تۆ بزانین چی پرۆفیسۆرێک لەوە تێئەگا بزان چی دکتۆرێک لەوە تێئەگا یعنی هەتا کەی ئەمە تا کەی والله زیاد لە سەد دوعام زیاتر کردێتەوە سەد ڕەنگە ئەوانش کە ئێوە دانیشتون ڕەنگە بە ئەولیای خواشی دابنن وەڵاهی بیبینی قێزت تێتەوە هەر قێزت تێتەوە لەو نووسینە کە نووسیەتی إن الرقى ئەوە ڕقایە بە زمانی عەرەبی نییە و نە فەتحەی هەیە و نە ضەمەی هەیە و هیچ. والتمائم شيء يعلق على الأولاد يتقون به العين. ئەوە تەمائیمە شتێکەکەی بەقەی مناڵێکە بۆ ئەوی لە چاوەزار بیپارێزێ. والتولة شيء يصنعونه يعني يضعونه يزعمون أنه يحبب المرأة إلى زوجها والرجل يعني والزوج إلى امرأته. تیوەلە ئەوەیە لای ساحر و جادووەکان کە ئەیکەن ژنەکە ئەڕوا ئەیکا بۆی خۆشەویست بێ لای پیاوەکەی یا پیاوەکە ئەیکا بۆی خۆشەویست بێ لای ژنەکەی. فەرمووی شرکون شرکون. ئەوش پێی فەرموو خێزانەکەی عەبدوڵای کوڕی مەسعود لیمە بۆچی شرکون؟ وەڵاهی چاوم ئاوا ئاوا ئەفڕا چاوم ئاوا ئەفڕا چوومە لای فڵانە کەس ڕقی خوێناوەتە بانما یعنی دوعای خوێناوەتە بان چاوما و وەستا و چاک بوومە وەکو ئەوانەی ئێستاکەی خۆمان کاکە گیان وەڵاهی من کوڕەکەم تەواو نەبوو ئێ کوڕەکەم تەواو نەبوو باش بەیانی ئاسان سێ مانگە کوڕەکەم دەمی گێڕە یا ئەڵڵا خێر باش چیتان کرد بۆ لای کام دکتۆر ڕۆیتان دکتۆری چی چومان بۆ لای فڵانە مەرقات شەو لەوێ دام ناخەوت بیانی هەڵسا عەیبی نەم ئەوە خوای گەورە و میهرەبان زیاتر یعنی جڵێوت بۆ شلەکە تا چ ڕادەیەک باوەڕت بەوە بێ یعنی شەیطانی لەعین یەک ئیعتیقاد دەخاتە مێشکتەوە هەتا بمری بتکەنە ناو قەبرەکەوە لە مێشکت دەرناچێ کە چۆن کاکە من کوڕەکەم برد دەمی گێڕ بوو بەیانی خاص بوو بەڵام ئایا ئەوە شەرعیە بچیتە لای قەبرێک نەخێر ئەمە شوتی چاوم ئاوایە کرد ئەچوومە لای خوێناوە بانە چاکە بووم فەرمووی إنما ذلك عمل الشيطان. ئەمە قسەی عەبدوڵای کوڕی مەسعودە فەرمووی إنما ذلك عمل الشيطان ينخسها بيده. بەدەستی ئاوای لێکە بەدەستی شەیتان دەمت گێڕەکە قۆڵێکت گێڕەکە ئێ فإذا رقيتيها كف عنها. ئەچی بۆ لای شتێکە خوێنێتە بانتە بۆ ئەو ژواز دێنێ لە ڕێوە هەڕەشەی لێدا بە جنێکە بە شەیتانەکە لێ دوورەوە نەکەوی وەی لە حاڵت خۆچکە خۆی برادەرە لەگە شەیتانە. چونکە هەتا جارێکە لێ یا ئەڵا دە جار ئەڵێ هاوارەکاتە ئاب و ئەژدادی هاوارەکاتە دار و بەردەکانی. ئەوە هین ئەوەیە عەبدوڵای کوڕی مەسعود پێی فەرمووە هین ئەوەیە کە ئەوە شەیتان وات لێکە ئەتباتە ئەوێ بە شەیتان ئەڵێ لاچۆ لاچۆ یاڵە خەڵاس بۆی ئیعتیقادت پێی بێت. پیاوچاک پێڵاوەکانی بەبان تەوقی سەرمان. هەوڵ بدە شوێن کردەوەکانی بکەوە ئەو پیاوچاکە شوێن وتەکانی بکەوە. شێخ عەبدولقادری گەیلانی ڕەحمەتی خوای لێ بێت قەت لە هیچ کۆ نەیفەرمووە هاوار بکە بە من، لە هیچ کتێبێکا نییە و لە هیچ کوێیان نەیوتە بێن بەدەو قەبرەکەی منا بسوڕێنەوە، بەڵکو ئەوانەی بە کوفر داناوە. فەرموویەتی کون مع الله بلا خلق، لەگەڵ خوایا بە بەبێ مەخلوقات. هاوار مەکە غەیری خوا، ئەو خۆی وای فەرمووە. تۆ ئەڕۆی هاواری پێکەی و داوای مناڵی لێکەی و دا ئەی خوای گەورە کوانی؟ ئەی کوا لا اله الا الله؟ ئەی کوا الله خالق كل شيء؟ ئەوانە نامێنێت. خاڵێتر لەوەش اتيان الكهان والعرافين مع عدم اعتقاد بعلمهم. ئەمەش زۆر خەتەرە. ئەوەی کە ئەچێ بۆ لای ئەمڕۆ هەمووی دەجالە، ئەمڕۆ هەمووی ساحرە، ئەمڕۆ هەمووی فاڵگەرە، ئەمڕۆ هەمووی ڕمل لێدەرە، ئەمڕۆ ئەوە نەما ئەمە ئەولیای خوایە و ئەمە نا. ئەولیای خوا خوای گەورە و میهرەبان باسی کردە بۆمان. ئەوەی کە ئەچێ بۆ لای ئەوانە، بۆ لای ئەوانەی کە فاڵیان بۆ گرێتەوە و سەی ئاوێنەیان بۆ کا و سەیری فنجانیان بۆ کا و بۆی ئەخەوێ و بۆیە خەوێ. ئەمە سێ حاڵەتی هەیە، سێ حاڵەتی هەیە. حاڵەتی یەکەم بچێ بۆ لای ئەم کاهینە، ئەم جادووکەرە، ئەم فاڵچییە کە سەی ئاوێنە کە سەی فنجانەکە بۆت ئەخەوێ نازانم چی. ئەمە ئەم ساحیرانە کە ئەڵێن بەیانی وات بەسەرا دێ، کە ئەڵێن دوو بەیانی وا وا ئەڵێی. ئەمە یەکەم ئەچی بۆ لای یەک پرسیارێکی لێکە، یەک پرسیارێک کە پرسیارت لێی کرد بەڵام باوەڕت پێی نییە. ئەمە ئەم حەدیسە ئەتگرێتەوە کە ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم من أتى عرافا فسأله فلم تقبل له صلاة أربعين يوما. هەر کەسێ هات بۆ لای ئەو فاڵچیانە یەک پرسیارێکی لێ بکا بەبێ ئەوەی باوەڕی پێ بکا، 40 ڕۆژ نوێژەکەت قەبوڵ نییە، 40 ڕۆژ بەس فەرزەکەت لەسەر ناچێ. یەک پرسیارێکی لێ بکەی، بەس یەک پرسیارێک بەبێ ئەوەی باوەڕی پێ بکەی، 40 ڕۆژ نوێژەکەت بەس تارک و سەڵات نیت. ئەمە یەک. دووهەم ئەچی بۆ لای کاهینەکە پرسیاری لێکەی و کە جوابتی داوە بەڕاستی ئەزانی، ئەمە حکومەکەی جیایە. فهذا كفر بالله، كفر بالله لأنه صدقه في دعوى علم الغيب. ئەو ئەلێ بەیانی وات بەسەرا دێ، بەیانی بارانە بێ، بەیانی وا، تو باوەڕی پێ بکەی کوفرت کردە. چونکە خوای گەورە لە قورئانا فەرمێ چی؟ قل لا يعلم من في السماوات من في السماوات والأرض الغيب إلا الله. بەس خوا غەیبە زانی. ئەگەر ئەو بەڕاست بخەیتەوە کە لە غەیبە زانیە، کوفرت کردووە بە قورئان، کوفرت کردووە بە پێغەمبەر صلی الله عليه وسلم. ئەمەش ئەمە ئەتگرێتەوە ئەم حەدیسە کە ئەفەرمێ من ئەتا کاهینا، ئەمەیان فصدقه، ئەوەکە فسأله، ئەمەیان فصدقه بما يقول، بەوەی کە بۆتی باسەکە، فقد كفر بما أنزل على محمد. بەتەکید کوفرت کردووە بەوەی کە بۆ سەر محەممەد دابەزی صلی الله عليه وسلم. چی دابەزی بۆ سەر محەممەد صلی الله عليه وسلم؟ قورئان. کوفرت بە قورئان کردووە. بچی و باوەڕی پێ بکەیت. سێهەم خاڵ ئەوەیە بچی بۆ لای کەسێکی ئەهلی علم، بچێ بۆ لای بەو نیەتەوە بچێ بۆ ئەوەی لای خەڵکی باسی بکە، بڵێ فلانە کەس درۆکە، فلانە کەس ئەڵێ وەها وەها، باوەڕی پێ نەکەن. ئەوە ئەسڵ و ئەساسی نییە ئەهلی علم بۆی دڵی نەخۆش نەکەوێت لە لای، بۆی خەڵکی پێ ئاگادار بکاتەوە. ئەمش حەدیسی ئەوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم هات بۆ لای ابن الصیاد کە قسەکە مەشهورە کە پێغەمبەر صلی الله علیه وسلم پرسیاری لێ کرد و بۆ ئەوەی چی؟ بۆی بۆ خەڵکی ئاگادار بکەن. جا ئاگاداری ئەوە بن خێت و مێت و ئەمانە باوی نەماوە، با ئەوە ئەوە شتێک بوو لە نەزانین بوو. ئیسا قورئان و سوننەت هەیە، ئێستاکە بیر و بۆچوونی سەحابە هەیە. ئێستاکە تێگەیشتنی تابعین هەیە نەما پەت و ناڵەکەر و میرگەشین و چاوەزار و بۆ لەرزوتا و داوای مناڵ و ئینجا بچی بۆ لای و بڵێ کاکە سەی فنجانم بۆ بکە و بۆم بخەوە و پارەکەم کێ بردێتی و ئەمانە هەمووی شرکی ئەسغەرە لە ئەسڵا وتمان ئەگەر باوەڕی پێ نەکەی ئەگەر بیر و باوەڕت وا نەبێ کە ئەمەی دەست لە چاوەزار ئەتپارێزێ زاتی خۆی ئەوە ئینجا شرکی ئەسغەرە ئەگەر بڵێ ئەمە خۆی ئەتپارێزێ ئەوە شرکی ئەکبەرە شرکێ ترمانش ماوە کە شرکی ئەقوالە ئەو سوێن خواردنە بە غەیری خوا مەگەر لە کاتێکی ترا باسی بکەین داوا ئەکەین لە خوای گەورە و میهرەبان کە ئاخرمان خێر کا و لە گوناهەکانمان خۆش بێ و لە گوناهی ئەو برایانەمان و ئەو خوشکانەمان کە بە ئیمان و لە پێشمانەوە ڕۆیشتون خوای گەورە و میهرەبان شیفای نەخۆشەکانمانش بنێرێت. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه والتابعين.